بەڵام ئێمە هەوڵە دەین زنجیرەیە کۆڕمان هەبێ زنجیرێ سیمینارمان هەبێ کە هەموو تەوەرە ژینگەیەکان باسکەین. ژینگە چییە بە ڕێزان؟ ژینگە بریتیە لەو شوێنگەیەی کە ژیانی تایە. ئەو دەوروبەرەی ئێمە ئەکرێ بە دوو بەشەوە. بەشێکیان زیندەگین، مرۆڤەکانن، ئاژەڵەکانن، باڵندەن، ڕووەکن، ئەوەی کە ژیانی تایە. بەشەکەی تریش نازیندەگیە، بریتیە لە هەوا، خاک، ئاو، تیشکی خۆر، پلەی گەرمی، پلەی شێ. جا نێوان ئەم دوو بەشە هەزارەها پەیوەندی هەیە. لە نێوان بەشە زیندەگیەکە ملیۆنەها پەیوەندی هەیە. یەکێ لەو پەیوەندیە سەرەکیانە گواستنەوەی وزەیە. وزە لە خۆرەوە دێت، خەز نەبێ لە ناو خۆراکە، ئەم بوونەوەرانە ئەیخۆن وزەکە نەقلە بێ بۆ بوونەوەرەکە. ئەم پەیوەندیانە تێک چوون بەهۆی تەکنەلۆجیاوە، بەهۆی نەفامیەوە، بەهۆی زۆر شتەوە. ئێمە یەکێ لەو زاراوانی کە بە دڵم نییە زۆر زانستین یەکاڵی ژینگەی کوردستان. ژینگە زۆر گەورەترە لە کوردستان. ئەگەر لێرە بڵین ئەو شوێنە ژینگەیەکی کوردستانە، بەڵێ خاکەکەی خۆمانە، ئەو ڕووەکانە و ئەو گوڵانەش هەمووی ڕەسەنن، هەزارەها ساڵە لەم خاکە ئەژین، کوردین، نیشتیمانین. بەڵام ئایا هەواکەمان نیشتیمانیە کە بەشێکی سەرەکی پێک هاتی ژینگەیە؟ ئەو هەوایی کە هەڵیم ژین دوای سەعاتێکی تر ئەو سنوورانە ئەبڕێ ڕواتە وڵاتە دراوسیەکان. ئەو هەوایی کە ئێستا لە وڵاتە دراوسیەکانە سەعاتێکی تر دێتە خاکی تۆ. تیشکی خۆرەکە هی تۆ نییە. ئەتوانی ئاو کۆکەیتەوە بەنداوێک دروستکەی، بەڵام کە دەبێتە هەڵم و دەبێتە هەور و دەبارێ، ملکی تۆیە، عاید بە نیشتیمانێکی دیاری کراوە نەخێر. ئاویش پێکاتێکی سەرەکی ژینگەیە. مەبەستمان ئەوەیە کە هەموو ژینگەیەکی نیشتیمانی بەشێکە لە ژینگەیەکی گەورەتر کە هەسارەکەمانە. بۆ یەکێ لە کۆنفرانسە گەورەکانی ژینگە کە کرا، وی هاف وان هۆم کیپ ایت کلین. ئێمە یەک ماڵمان هەیە بە هەموو بیپارێزین بە پاک و خاوێنی. کێشە سەرەکیەکان زۆرن، بەڵام ئەمانە هەرە سەرەکیەکانن پیزبوون و بە گەرمبوونی هەوا. تەوەرەیەکی تر قەیرانی ئاو و پیزبوونی. ئێمە ئەم دوانە هەوڵە دەین لەم محاضرەیە، لەم سیمینارە ئەو دوانە تیشکێکیان بخەینە سەر. ئەوانەی تر داینین بۆ عمر باقی بێ بۆ کاتی تر کەمبوونەوە و قڕبوونی جۆرەکان. ئەو مەخلووقاتانە لە عالەمی فلۆرا، لە عالەمی فاونا، ئەوانە بەرەو کەمی ئەڕۆن و هەندێکیان نەمان. هەژاری و ئاسایشی خۆراک لەگەڵ خراپ بەکارهێنانی زەوی. پیزبوون و بەگەرمبوونی هەوا بە ڕێزان نیوەی ئەگەڕێتەوە بۆ دووکەڵی سوتاندنی بەنزین و گاز و غاز، کە ئەمە پرۆسەیەکە جیهانیە. لە هەموو جیهانە سەیارە هەیە، لە هەموو جیهانە فڕۆکە ئەڕواتوویەت، کەشتی ئەڕواتوویەت، مەکینە، دروستبوونی کارەبا، دیزڵ ئەسووتێ، خەڵوزی بەردین ئەسووتێندێ لە پێناوی بەدیهێنانی وزەی کارەبا. یەکێک لەو پیزبوونانە پیزبوونە بە تەنە هەڵواسراوەکان، تەنە هەڵواسراوەکان، پارتیکولەیت ماتەر. جۆرێکی تر لەو پیزبوونانە بە گازە ژەهراویەکانە، و گازی ترمانە پێوتێت گازە گەرمکەرەکان.
ئەوە دەبنە هۆی بە گەرمبوونی بەرگە هەوا لە سە ساڵی پێشووە زیاد لە نیو پلەی سەدی پلەی هەوا گەرم بووە پلەی هەوا بە تێگڕا کاڵین بەرگە هەوا مەبەستمان ئەو بایۆسفیرێ یەکەم هەشت کیلۆمەتر لە ئاستی دەریاکانەوە ژیان لەویا هەیە باڵندەیەک نییە لە هەشت کیلۆمەتر زیاتر بڕوات ئەوە ژیان لەویانایە چواردە پلەی سەدیە بە معدل نیو دەرەجە و هەندێ دراساتی جەڵێ پۆینت شەش لەم سە ساڵە زیای کردووە ئەم هەموو گۆڕانکاری لە کەشوهەوا دەیبینی و لافا و لە هەندێ شوێن و هەندێ شوێنی تر بێبارانیە هەموو دەڕێتەوە بۆ ئەو نیو دەرەجەیە جاوەرە خوانە خواستە لەوە زیاتر ببێت ئەگەر بگاتە چوار پلەی سەدی ژیان نامێنێ چوار پلەی سەدی تر ئەگەر گەرم بێ لەوانەیە لای تۆ بڵێ چوار دەرەجە هیچ نییە چوار دەرەجە حەرەکەتی دەریاکان ئەوەستێ دەریاکان بە ڕێزان وا مەڵێ بڵێ کوردستان لەسەر دەریا نیە و بۆچی ئەوەندە باسی دەریاکەین دەریاکان وەکو ڕادێتەری مەکینەیە گوایە ئەگەر ئەو خولی ئاوە بوەستێ ئەو مەکینەیە سووتێ ژیانیش ئەبێتە سفر لە زەویە ئەگەر حەرەکەتی دەریاکان بوەستێ دۆزراوەتەوە تا ئێستا 1970 کەرەستەی پیسکەر لە هەوا هەیە 1970 مادەی کیمیاوی لە هەوای مە هەڵێم ژین کە دەستکردەی بەشەرە یەکێک لەو ئەسبابە سەرەکیانە سەیارەیە فڕۆکەیە کەشتیە گڕکانەکانە کارگەکانە پاڵەوتەی نەوتە لەگەڵ وتمان ئەو ویزگانەی مەحەطاتی دروستکردنی کارەبا شەو و ڕۆژەمانە ئیژەکەن و یەک و دوانی ژنین بە هەزارەها بۆ نمونەیەکی لەو پیسکەرانە پێی ئەوترێت دوان ئۆکسیدی گۆگرد SO2 مقارنەیەکەین لە بینی سەیارەیەکی بچکۆلەی هاکەزایی ئەعتیادی چوار سلندەر کە ئەو سەیارەیە 101 گرام لە ساڵێکە 101 گرام دوان ئۆکسیدی گۆگرد ئەکاتە بەرگە هەواوە دەرهاویشتەکەی 101 گرام با بەراوردێکین لەگەڵ کەشتیەکە بارهەڵگر عیملاقەکان ئەبینی ئەو 5200 تەن فڕێئەدا یەک کەشتی ئەو 5200 تەنەشی 365 ڕۆژەکە نییە هی 280 ڕۆژەوانەی تر ڕۆژانی ئیسراحەت هەر مەجالی مقارنە نییە بینی 5200 تەن لەگەڵ 101 گرام لە دوان ئۆکسیدی گۆگرد کەواتە لێرە تەماشاکەن دەرهاویشتەی گۆگرد لە 16 کەشتی 16 دانە بەس 16 دانە یەکسانە بە هەموو دەرهاویشتەی هەموو سەیارەکانی جیهان ئایا جاران بیرتان کردوتەوە کە کەشتیەکان ئەوەندە زەرەردەن بەڵام لە هەمان کاتیشە ئەو دیزڵە ڕەشە پیسەی کە قەدەغە کراوە بکرێتە لۆریەوە بکرێتە سەیارەی دیزڵەوە بەکار بێ بۆ مۆلیدەکان بۆ کەشتیەکان مەسموحە لەبەر ئەوەی کەس عەزێتی نابێت لە ناو بەحرا ڕوە هەرزانە ئەگەر مەرجیان بۆ دابنی بە ڕێزان مەرجیان بۆ دابنی بڵێ ئەبێ ئێوە دیزڵی پاک بەکاربێنن هەموو کەلوپەلی دنیا سێقات و چواقە زیاکە نرخەکانی زیاکە چونکە تا ئەمڕۆ گواستنەوە بە بەحرە هەرزانترین شێوەیە بۆ نەقڵ ئەگەر بور و ژێنرێ بڵێ بڕۆ دیزڵی پاک بەکاربێنە ئەوە ئەیخاتە سەر حسابی ئەو کاڵای کە باری کردووە فڕۆکە دەوری
فيسكري هي دولا صاي في زبوني هوا قريته بفروكا كان واستاف برو سيلا صاروا چون كجماريان زور زورا يعني اشتيك كان بو جرموا ولاتيكي وكو الصين ل 20 لتر طبعا زانايان هي بيرة كانوا نقبو سبين أو دوس بي بو دس عليتر بيس تيتر بيس توبين جيتر بصالي كيتر 104 مليون صيني لصينة وينا دري بو سياحة لصاليكا دولة من أبن بو قشتو قزار بو نخوشي وكريكاري وإشكردن أوانا جيان بور رفاهية دورة 104 مليون كسبة كي نقلة كي للسياسة وشستو بينج روجة أبي روجي چن فروكة تبي بوية 15 تياري إيرباس أكري صين هولدا بوية لو روجة فروكة خوي بكار بيني هولاتي كاني خوي باركة نچه تدري بو فروكة ولاتاني تر هندي موقع هي الانترنت اگر تماشايكي يعني عجباتي اللي هي مسوق مطاركي سان فرانسيسكو مثلا يعني كل دقيقه تياري هلسي لو مدرجاك بدوايك واستاون اما الرو او الرو او نيشيتو جاور الاسمان تشون ناكشن بيكا او نجنجالا اي او صال وصال سيلا صازياكا جماريا اما هموشي دوكالاكا هر دوان اوكسيد كربون ني دوكالي جهراوي اكن كرسي زيان بخش اچيت برغ هوا يكملات لا بيسكردني جينغدا بين بيسكردني هوا الصين دوام امريكا ام دوانا كوكيتوا نيوي درهاويشتي غازي دوان اوكسيد كربون لهمو جهانا لهمو جهانا أما بو إيكي أقر بي بحثي اشتيبك أتواني سود لم دايقرامانا ورقري صالي 2004 أما لأمريكا كراوة كرتي هاتو چو ليرانا كرتي هاتو چو چني برقهوا بيس كردوا کشتی کان چن فروک کان چن بارهلگر کان چن او تفاصیل وردکاری کی جوان زور هر دیسان لامریکا احصائیات کراوا 36.4 لصد سیارا 36.4 هر سائقه کلیه خوره کسی تریتیانیا یک کسی تیایا كصد سيارة سرجع دا أجميرن 36 وكسوري هر يق نفرة سايقة كي 28 لصا وكسور أو دو نفرن لسي نفر وبروجور تقريبا 34 سيارة شاني باسك نوو شج لصاي أو بنزينة وزكي صرف ببو جولان نوي سيارتا اگر عمره وش 85 كيلو بي 4 لصا 4 لصا بنزينك بو غواسنوي او كسي كاتي ما پار سروكين بنزين سوتينين بو غواسنوي سياركان من نفخو من بو همو استا توجه كان او نوعك سيارة حجم وزني چوك تربي بي وهند نمطي جيان من اگر نگورين ناتوانين هنگاو بنين بودوار روش لهمو يابان وابزان موظف يگنية بسياري خوي برابو دوام اما ناتوانين وها بخلق بلين بلام تورا ترامي كاربائي وكو بديلك آمادك كا بدو 250 دينار ب500 دينار بدگيني بس 4 دقيقة أو ساكة همو كسي سياري خوي بكار ناينه سعري سيارج دابزي خواش باقة بيتو
تنها هەڵواسراوەکان بەڕێزان بەچاو نابینرێن لە 100 مایکرۆن بچووکترن هەندێکی ڕقن هەندێکی شلن تەپوتۆزە گرێتەوە سووتوو ئەگرێتەوە مەوادی کیمیاوی ئەگرێتەوە کە بە شێوەی ڕقن یان درۆپلێتن ئەمە قەبارەکەیان جیاوازە لە کەرەستەیەکەوە بۆ کەرەستەیەک وە لە هەمان کاتیشە زیانیان جیاوازە هەتا ورتر بێ زەرەری زیاترە تەنە هەڵواسراوەکان وتمان لە 100 مایکرۆن و بەرەو ژوورە ئەمەی کە دوو نیوە و کەمتر ئەوە لە سیەکانی شاتێپەڕە بێ ئەچێتە شوێنە هەرە وردەکانەوە مولولە هەرە پچکۆلەکان لەویا گیرە خواتەوە کە پێوتێت تەلەیوفی سیەکان پەنابەخوا نەوعێکە لە سەرەتان ئەمە لە بەرگە هەواڵن ئەو سووتانی ئەو کەرەستانە ئەوە دروستەکە بە تایبەت ئەگەر پلاستیکی بێ تایە سووتانن پلاستیک سووتانن ئەوە جەریمتێکی گەورەیە ئاوەتەخوازین ڕۆژێ ڕۆژان دادگای ژینگە هەبێ بزانن ئەوە چەند جەریمتێکی گەورەیە لە عەمان برادرێک لە ژینگە ئیژەکە وتی من سەرکەوتووم وتم دەلیلت چییە تی دەورەمان کردەوە بۆ حاکمەکان سوودی ڕووەکم بۆ باسکردن حاکمی هەرە گەورەی شاری عەمان قەڵەمەکەی دەرهێنا شکانی تی لە مەودوا خۆ مەزانم چیەکەم تا ئیسا 5 دیناری ئوردونی غەرامم دانا بۆی دارە بڕێتەوە شەربێ بیکەم بە 5000 دینار ئەم سەقافەتە پێویستە بڕواتە هەموو ماڵێک بڕواتە هەموو ئاستێک بە تایبەت ئەوانی بڕیار بەدەستن ئەنجا ئەمە تەنە هەڵواسراوانە لە هەموو بوارێکە لە هەموو کەرتێکە کارگەکان سەیارەکان هەرچی پرۆسەی دروستکردنی دووکەڵا تەنە هەڵواسراوەکانی تیا جگە لەوەش بە ڕێزان وتمان هەتا ورتر بێ زەرەری زیاترە ئەوە ئەو سیانەیە کە لە ژینگەیەکی وەها ژیاوە ئەو کەسە بۆ ماوەیەکی زۆر لەو هەوایی هەڵمژی ئیتر ئەوە کوشتنی زەلامەکە چۆن ئەوە جەریمە نییە ئەسبەستۆس بەڕێزان دەمێکە لە هەشتاکانەوە منع کراوە ئەوە لێرە ڕەسمەکەیەتی لەوسەر نازانم ئێوە گەنجن بیرتانیەیانە بەکارەها بۆ سەقفی بەعزێ کولانە بۆ بەعزێ ژوور کە ئەشکێ خۆڵێکی تەپوتۆزێکی لێبەرزە بێتەوە ئەوە هەمووی دوونیوەکانە دوونی و کەمترە یعنی خراپترین جۆرە خراپترین جۆری تەنە هەڵواسراوەکانە و ئێمە کە لە بەغا بووین دیسان تەشریعێکمان دەرهێنا بە موافقەتی ڕیاسی وزەرا کە لە عێراقا دروستکردنی و بەکارهێنانی و بازرگانی پێوەی هەمووی قەدەغە بکرین ئێستاش لە بەعزێ شوێنە هەیە بەداخەوە هەندێک کرێکار ئەوانە نازانێت یە درێل بەکارهێنێ لە بەعزێ دیوارە لە بەعزێ دیکۆرا کە ئەسبەستۆسە و ئەو کەمامەشی ئەگەر هەبێ بەناو کەمامەکە ئەڕواچم کرد لە دوونی و کەمترە هەندێ شوێن لە بۆمبای لە هیندستان خانووەکان ئێستاش سەقفەکانی ئەوەیە معدل ئەو میلەتە نەگبەتە ئەوە هەڵەمژێ لەبەر فەقیری تەبان شاری لۆس ئەنجلس ئاوها بوو بە تەپوتۆز و تەنە هەڵواسراوەکان یاسایان دەرکرد و تەطبیقی یاساکەیان کرد پاش ساڵێک ئاوهای لێهات هەوایەکی پاک و خاوێن ئەمڕۆ ئەوە پێوەرە بە ڕێزان ئەمڕۆ ئەوە پێوەرە پێوەری پاکی هەوای شارەکان گەڕام
لە ئینتەرنێتە دراستی حفتا و کسور وڵات کراوە لە پاکی هەواکانیان وڵاتی ئێم عێراقی هەرتیانە هەنجا دەرەجاتیان داناوە بۆ پێشکەوتنی ئەو وڵاتە بۆتە پێوەرێکی شارستانی جاران تەنها یەک پێوەر بووە یان و معدل دەخل الفرد کەسێک داهاتەکەی لە ساڵێکە چەنە چەند وارداتی یەتە گیرفانیەوە تا زۆر بێتر ئایان و ئەو کۆمەڵگای پێشکەوتوە نەخێر سە کۆمەڵێک زنجیرەیەک پێوەر هەیە مناڵ تا پێنج ساڵی لە وڵاتە چەنی ئەمرن نابێت لە پانزە لە ده هەزارە تەجاوزکە ئایا ئێمە واین هەواکەی ئەبێ وابێ ئاوەکەی بێ وابێ فلان شتی ئەبێ وابێ لەو جۆرانەی تر لە پیزبوونە بە ترشە باران زۆر لەم گازانە بەڕێزان کە تێکەڵی تەمومژە بن جۆرە ترشەڵۆکێک دروستە بێ ئەو ترشەڵۆکیە لە وەرزی زستان و بەهارە بڵێن کە تەمومژە بێ ئەوە زیانی زیاترە و کە ئەنیشێ لەسەر ڕووەکەکان جۆرە سوتان نیەک ڕووی تێەکە وەکو ئەو دارستانانە یبینی ئەوە لە بینی کەنەدا و ئەمریکا ئەوە ناو ئەمریکایە بە ئیسباتەوە بە بەحتەوە تەقدیمی حکوومەتی کەنەدی کرا سێ ملیار و کسور دۆلار تەعویزیان وەرگرت کاکە هەوای وڵاتی تۆ پیسە یەد عەزێتی ڕووەکەکان و دارستانەکانی منایە تەعویزی لێ وەرگرت ئەوە کە ئەبارێ عەزێتی دیوارەیە عەزێتی کەلەپورەیە عەزێتی سنگی مرۆڤەکانەدا سنگی ئاژەڵەکانەدا ڕووەکەکان عەزێتەدا وە جۆرێکی ترمان هەیە گازی ئۆزۆن گازی ئۆزۆن جیایە لەگەڵ ئەو ئۆزۆنەی کە لە ئاسمانە هەیە ئەمان لە نەتیجەی گەرمێکی زۆر و هەندێک مرەکەبات کە لە سوتانی بەنزینەوە دێت لەگەڵ NOx تێکەڵە بن بە دەرەجەی حرارەی بەرز خەڵکەکە هەڵێمژێ ئەبوورێتەوە ئەمە لە بەریتانیا لە هاوینە خەڵ گەبرایە خەستەخانە وایە نەزانی خۆر لێی داوە ضەربە شەمس ئینعاشیان بۆ کردومە دوایی دەرکەوە ئەم خەڵکە وەهانییە بۆچی هەموویان لە شوێنە قەرەباڵغەکانەوە دێن ئەو خۆرە لە دەرەوە نیە ئەی فەلاح بەرامبەر هەتاوە بۆ وای لێنایە دوای دەرکەومە گازی هەڵمەژیوە لەبەر ئەوە جەریمەتە مناڵێک لە شوێنی قەرەباڵغیە کە سەیارەکان خاصەتەن لای ترافیک لایتەوە بۆ ماوەی زۆر بە هاوینە لەوێ بنێشتە فرۆشێ یا هەشتێک دەفرۆشێ ئەوە گوناحە نابێ بێڵی لەوێ بێ هەروەها پۆلیسی هاتوو چۆ ئەبێ حیمایە بکرێن لەو شوێنە قەرەباڵغانە بۆ لەشیان بۆ سیحەتیان ئەو ئۆزۆنە بۆ هەڵمەژن جگە لە فکرێکمان وەرگرت لەسەر پیزبوون جا بینە سەر بەگەرمبوونی بەرگەهەوە شوێنی وا هەیە زۆر زۆر گەرم بەڵێن لە باپیرەکانیشمان بیستووە گەرمای وا نەبووە شوێنی واش هەیە سەرما و سۆڵەیە دیسان بڵین گۆڕانکارێکی کەشوهەوای بڵین کە نەبیسراوە شوێنە بەستەڵۆکەکان زۆری بەرەو توانەوە ئەڕوا خاستەن ئەوانەی باکوور و جگە لە تۆفان و ڕەشەبا و گەردەلول شوێنی وا هەیە تر بارانەکە ژیانیان لێ تێگەدا شوێنی واشەیە زەراعاتیان نامێنێ شوێنی واکو لەندەن ئەو ساڵەکە بارانێکی والەیە بە هەموو تەختیتاتی ئەوانە حسابی ئەوانەیان نەکردبوو کە ئەو زەرەر و زیانیان پێ بگا ئەمە عەزمکردن هەمووی لە ئەنجامی بەرزبوونەوەی نیو پلەی سەدی
هۆکارەکان بەڕێزان ئەگەڕێتەوە بۆ زیادبوونی گازە گەرمکەرەکان. گازە گەرمکەرەکان CO2 ڕەقەمیەکە. لەگەڵ گازی میتان، گازی میتان لە کێڵگەی بەخێوکردنی ئاژەڵ و باڵندەوە دێت. ئەو گازەی کە لە دوور لە ڕووتان لە پیسایی ئاژەڵەکانەوە بەرزەبێتەوە، ئەوە ئەبێتە هۆی قەتیسمونی گەرمی ئەو تیشکی خۆرەکە دێت. ئەم گەردیلانە هەڵێمژن، ئەو بەرگە هەوای وردە وردە گەرمە بێ بەهۆی ئەم گازانەوە. جگەلەوەش ئەم مەوادە سپریانە کە بیوتانی تایە بڵین، ئەو هەچی مادەیەکی سپرەی هەیە، بۆن خۆشکەر بێ یاخود مێر و قڕکەر بێ یاخود بۆیاغ بێ، هەشتێ بێ، ئەو بەشێکی حتا ئەسیتۆن بەڕێزان، ئەسیتۆن کە ئافرەت بەکارێنێ بۆ لابردنی بۆیەی نینۆکی، ئەڵێ بۆیەکە نەما. لە عیلما شت نییە بڵێی نەما، نەخێر گوێزرایەوە لە دۆخێکەوە بۆ دۆخێکی تر. ئەو مادەڕەقا بوو بە هەڵم لەبەرەوەی چڕێکەشی کەمە بەرزەبێتەوە. بە هەزارەها تۆن ئەسیتۆن بەکارێ لە عالەمە. ئەم هەموو سپریانە کە مختەسەرم پێوترێ کلۆرۆفلۆرۆکاربۆنز، ئەمە بەرز بووە لە تەبەقی ئۆزۆن کە لە بینی 15 تا 25 کیلۆمەتر خوای تەعالا توێژێکی لە گازێکی تایبەت دروست کردووە. سێ گەردیلەی ئۆکسجینە پێڵێن گازی ئۆزۆن. ئەو تیشکە کوشندەی کە لە خۆرەوە دێت ناڵەبێتە ژوورێ، عەکسێکاتەوە. ئەمەی کە بە شەر دروستی کرد ئەم هەموو گازانە سەرکەوت ئەوانەی شکاند لە هەندێ شوێن، شکێنرا لە هەفتاکانە هەستیان پێکرد، دەلاقەیەکی 5 کیلۆمەتری دروست بووە. 5 کیلۆمەتر لەو بەرزاییە نیوەی کیشوەری ئەمریکای لاتینی داپۆشی بوو. ئیتر مەڕی چۆر پەیا ئەبوو، نەباتاتی جوان خەڵک دایەنە لە سەربان و لە تارمەکان ئەبینی وشکە بوو. ئەمامەی ئەشعەی فەوق البەنەسەجی ئەگەیشتە ئەو خەڵکە، گەیشتە پێست سەرەتانی پێست زیای کرد، هەتا ئەمە ئیتر وردە وردە منع کرا. بەڵام لای ئێمە وابزانم ئێستاش گەر داوای دروستکردنی بۆن خۆشکەری بکەیت ئەمانە موافقە دەدەنێت. ئیتر ئاسمان تێگە یا تێگنایە گرنگ نییە. لە ناوبردنی دارستانەکان ئەویش یەکێکە لەو هۆکارانەی کە بەرگە هەوا گەرمە بێ، چونکە وانە فێنەکەرەوەن بەجارێ سەدان هەزاران دۆنم ئەبڕێتەوە و ئەکرێتە شوێنی سەکەنی لە عالەمە. ئەوە سیاسەتێکی زۆر هەڵەیە، ئەوەش یەکێکە لەو ئەسبابانە. لە جەزیرەی هاوای چیایەک هەیە، لەو چیایە ماونەلاو مەرسەدێک دانراوە، شوێنێکی زۆر پاکە بۆ پەیوەندنی دوانۆکسیدی کاربۆن. دەمێکە دەستیان پێکردووە ڕۆژانە وەریەگرێ، ڕۆژانە هەتا یعنی بچیتە سەر ئینتەرنێت بڵێ دوێنێ چەند بوو پێت دەڵێ. ئەوە لەو وەختەوە کە حسابەکە ساڵانە ڕێژەی دوانۆکسیدی کاربۆن لە بەرگەوە بەرەو زیابوونە ڕوا. شتی تریش بەرەو زیابوونە ڕوا، بەڵام ئیسپات بووە کە دوانۆکسیدی کاربۆن زۆر لەو تیشکی خۆرە هەڵەمژێ، سەبەبێکی سەرەکیە بۆ گەرمبوونی بەرگەهەوە. ئەمەش قیرائەتەکانیەتی مەسەلا لە 1960 لە حدودی چەندە بووە؟ 350 بەش لە ملیۆنە، پارت پێر ملیۆن. ئێستا گەیشتووەتە چەند؟ 385 بەش. کولی بەشێک ئەکاتە ئەوەنە ملیۆن تەن. ئەوەنە ملیۆن تەن کە لە دووکەڵا بەرزەبێتەوە، دوای تۆ حسابەکەی لەو شوێنە پاکە و حسابێکی ئەوێش پیس بووە.
لە ساڵی 1951 329,000 میلیۆن تەن لە دوانۆکسیدی کاربۆن چۆتە ناو بەرگە هەواوە. ئیتر هەتاکەی تەحەملەکە، هەتاکەی ئەم پیسکردن و وێرانکردنە بەردەوامە بێ، کەی بە شەریەت ئەگاتە حەدێک کە ئیتر ژینگە پیزنەکە؟ ئەگەر ئەو منظومەیە، ئەگەر ئەو سیستەمە، سیستەمی ئەو هەوا پاکە ئەگەر تێک چوو، هەوا لە چوە بێنین؟ لە چوو هێبی کڕین؟ لە مەحەتاتی دروستکردنی کارەباوە بڵین 21.3 لە سا هۆکارە بۆ دوانۆکسیدی کاربۆن. ترانسپۆرتیشن فیوەڵ بنزینی سەیارە و لۆری 14 لە سایە، پیسبوونی هەوا 14 لە سایە گەڕێتەوە بۆ سەیارە، بەڵام مەحەتاتی دروستکردنی کارەبا زۆر زیاترە. و کاروباری کشتوکاڵی 12.5 ئەگەڕێتەوە بۆ ئەو کودە کیمیاویە کە دروستەکرێت کە بەکار دێت، هەندێکی دەبێتەوە هەڵم و هەند سەبەب ڕئیسیەکەشی ئەو ئالیاتانەیە کە بەکار دێت وەکو تراکتۆر و کۆمباین و ئەم بابەتانە. ئەو بڕە ئۆکسجینەی کە یەک درەختی گەورە دەری ئەکا بەشی دەکەس بۆ ساڵێک، یعنی دەکەس لە ساڵێکە هەوایان چەند پێویستە، درەختێکی گەورە ئەو ئۆکسیجینیاتی لە وەرزێکە، تەنها لە یەک وەرزە کە بزانە درەخت چەند قیمەتی هەیە. بۆی هەندێ وڵات ئەگەر درەختەکان گەیشتە ژمارەی نازەم دێ یا پانزەیە، موافقەی پەرلەمانی هەیە. بڕینەوەی سەلاحیەتی خەڵک نییە، با مڵکی خۆشە بێ، دەوێت لە ناو مڵکی خۆتا بینایە بکەی بێ موافقاتی بۆرگری. ئۆکسیجینە کە معمەلێکی ئۆکسیجینە بە خۆڕایی ئیژەکە تۆی ئەی بڕیتەوە، بەڵامە چێ دوکانێ دروستەکەم. مەسائلی ژاوەژاو پیسبوونی هەوا بە دەنگە دەنگ، ئەوە مۆزوعێکی زۆر سەربەخۆیە، ئیشەڵا ئەگەر لە فرسەتێکا باسی بکەین. مەسەلەی مەلاریا بەڕێزان کە ئەڵێین نیو دەرەجە، ئەو مەلاریایە مێشولەیەکە هەڵگری ئەو میکرۆبەیە، ئەڕوا لە مەسافەی 50 کیلۆمەترێکە. ئەگاتە حەدێک لێوتر زۆر گەرمە ناتوانێ بژی، ئەگاتە ئەملا ئیتر سەرما ناتوانێ بڕوا بە هەموو پشتێنی کورە یارزە. بەڵام کە نیو پلەی سەدی گەرماکە زیاکە، ئەو مەجالە بێتە بڵین 75 کیلۆمەتر، یعنی 25 کیلۆمەتر زیای کرد بۆ چالاکی ئەو مێشولەیە. 25 کیلۆمەتر حساب کە بە هەموو پشتێنی زەویە چەند هەزار شارە گرێتەوە، چەند ملیۆن کەسە گرێتەوە. لەبەر ئەوە ئەو نیو پلەیە کە باسیەکەین کارەساتە بەڕاستی. پیسبوونێکمان هەیە، پیسبوونی ناو ماڵە، و محاضرەیەکمان هەبوو تەنها لەسەر ئەم مەوزوعە. زۆرینەی ئەو کەلوپەلانەی کە لە ناو ماڵە هەیە هەمووی کەرەسەی ژەهراوی بڵین لێیەتە دەرێت، چەرمە، نایلۆنە، کۆمبارە، وەڵاهی هەموو موادی مسرطینە. ئێمە دێین بۆ مناڵی ساوا، بۆ باخچەی ساوا، یەکسەر لە شەریکەکە و ئەیکڕین ڕایەخین و مناڵانە خینە سەری. ئێمەی گەورە هیچ نەبێ مەترێ دوورین لێوەی، مەتر و نیوێ دوو مەتر دوورین لێوەی، ئەو مناڵە گاگۆڵکیەکا لە سەری پاڵەکەوێ لە سێ ڕێک لەو سەمغە هەڵەمژێ. من دیعایە ناکەم بۆ یەکێتی ئەوروپا، بەڵام یەکێتی ئەوروپا ستاندەردی کێ بۆ دروستکردنی ئەو موکێتانە کە هەمووی ژینگەیین. بەڵام تۆ وەکو حکوومەت نابێ بێڵی لە سەرچاوەی ترەوە بێت کە پەیڕەوی ستاندەردی ژینگەیی ناکات.
ئەی بۆچی سەرەتان لە وڵاتی ئێمە زۆرە؟ ئەوە یەکێکە لەو ئەسبابانە. بینە سەر ئەو کەرەسانەی کە بریسکە ئەدەن، مولەمیعی مەعادنە بڵین، مولەمیعی دار و تەختەیە، ئەمانی دەبنە هەڵم، ڤۆڵەتایل ئۆرگانیک کۆمپاوندز، ئەمانە لە کرێمەکەوە کە لێ دەیت یەکسەر دوای ماوەیە کە بینی ئەبێتە هەڵم، هەست بە بۆنەکەیەکی ئەوانی لە شوقا ئەژین، شوقەکان قەپاتن، دووسێ ڕۆژ بەجێ بێڵە وەرە و دەرگاکە بکەرەوە بزانە چ بۆنیەکەیە، بۆنی فەرشەکەیە، بۆنی ئەساسەکەیە، دۆڵابە، کەنتۆرە، ئەو مەوادە مولەمیعانەیە. ئەمە هەمووی کەرەسەی کیمیاوین هەمووی زیان بەخشن. کەواتە ژینگەی ناوماڵ ئەویش مەسلەیەکی سەربەخۆیە، پیزبوونی هەواکەی پیزبوونێکی ترە، جیاوازە لەگەڵ پیزبوونی دەرەوە. دووکەڵی ناوماڵ ئەویش سەبەبێکە، ئەوە شمولی فەقیر و هەژارەکانەکە. 4,500,000 ئافرەت و 600,000 مناڵ زەریبەی ئەوە ئەدەن ساڵانە کە دووکەڵی چێشلێنان و دووکەڵی خۆ گەرمکردنەوە تەئسیریان تێیەکە. ئەگەر عیلمێک هەبێت بایەخ بدا بە سروشت، ئەوە بە ئینگلیزی پێڵەن ئیکۆلۆجی. بەڵام ئەگەر بایەخ بدا بە چارەسەر دۆزینەوە بۆ پیزبوون، ئەوە پێوترێ ئینڤایرۆمێنت ساینس. ئێمە بە هەردووکی ئەڵێین ژینگە، مەفروزە وشەی بۆ داتاشین، زاراوەی بۆ بدۆزینەوە، بۆ ئیکۆلۆجیەکە چی بەکاربێنین و بۆ ئینڤایرۆمێنتەکە چی بەکاربێنین. بە نیسبەت ئاو، وزە، خاک، دارستان، هەوا، هەموو ڕووەکێک، هەموو ئاژەڵێک، هەموو کانزایەک، ئەمانە سەرچاوەی سروشتین. بەڵام ئەگەر بڕەکەی زانی، قیمەتەکەی زانی، دەست بە سەرازاڵ بوو، ئەو پێوترێ دەرامەت، پێوترێ موارد، ریسۆرس. ئەگەر دەرەقەتی نەهاتی، نەزانی چەنە، ئەوە پێڵێن سەرچاوە. لەبەرەوە وەزارەتی سەرچاوەکانی ئاو هەڵەیە ئەبێ بڵێ دەرامەتە ئاویەکان، وەزارەت الموارد المائیە، نەک ئەلمەسادر المائیە. ئێمە کردوومانە تەرجومەی مەسادرمان هەیە، مەسادر یعنی ناتوانی سوودی لێ وەرگری. ئەوەش حەزەکەم یعنی بیزانن. دوای ئەو فکرەیە لەسەر ئاو، لەسەر هەوایی بینە سەر ئاو فکرەیەکی خێرا وەرگرین، ئەم ڕەقەمە بزانە 1.4 بلیۆن، یعنی 1,000,000,000 کیلۆمەتر سێجار. 1,400,000,000 کیلۆمەتر سێجار، ئەوە بڕی ئاوە لەسەر ئەم هەسارەیە ئەوەتی خوا دروستی کردووە. نە قەترەیەکی فەوتاوە، نە قەترەیەکی زیا کردووە، قەپاتە لە شوێنێکی قەپات. بەڵام جۆرەکەی تێکچووە، کواڵەتیەکەی تێکچووە، تەوزیعاتی باش نییە، مرۆڤەکان نازانن بەکاری بێنن بە شێوەیەکی دروست. هەندێ مەسادر ئەڵێ 96 با بڵێ 97 لە سا لە ئاوی سەرزەوی سوێرە، هی دەریا و زەریاکانە، دوو نیوە مێنێتەوە لە سا، ئەوانە شیرینن. لەو ئاوە شیرینە تقریبا 70% لە ژێر دەستە نیە، یعنی دەرامەت نییە، وەکوو بەستەڵۆکەکان. هەمووی ئاوی شیرینە، بەڵام ئەتوانی بیخۆیتەوە، ئەتوانی ئیستیفادەی لێ بکەی، ئەتوانی ڕایکەشی بۆ زیراعەت و نەخێر. کەواتە ئەوە لابەرە کەمیتێکی زۆر کەم ئەمێنێتەوە، بەڵام هێشتای زۆر زۆرە بۆ مرۆڤایەتی، ئەگەر بزانین بەکاری بێنین.
ئەمە لێرە هەندێ زانا ئەو قەترە گەورەیە لە چاو کورە ئەرزا ئەوەندەیە هەموو ئاوەکانی سەرزەوی ئەوەندە ئەمەش ئاوە شیرینەکەی ئەگەر کورە ئەرز ئەوەندە بێ ئەو قەترەیە ئاوە شیرینەکانە بەس مەبینە کەمە ئەگەر بە جوانی تەوزیع بکرێ بەشی هەموو شتێکەکە بڕوانە لێرە 35 ملیۆن کیلۆمەتر سێجا ئاوی شیرین هەیە نەک تانکی نەک مەتر مکعب بە کیلۆمەتر مکعب قسەکەین یعنی تانکیەک تەسەور کە هەزار مەتر درێژ هەزار مەتر پان هەزار مەتر بەرز زۆر زۆر زەخم دەرێت چەندی وا هەیە 35 ملیۆنی وا بەقەدەر 35 ملیۆنی ئەوها ئاوی شیرین هەیە بەڵام وتمان حەفتا لە سای بەستراوە وەک بە شێوەی سەهۆڵ بەڵام سی لە سای ناخاوە میاهی جەوفیە ڕووبارەکان و دەریاچە شیرینەکان پۆینت سێن واتە ئاوە شیرینە ژێردەستەکە زیاترینی لە ژێر ئەرزایە ڕووبارەکان هیچ نیە لە چاوەوە بە شێوەیەکی تر ئەم 35 ملیۆنە 24 ملیۆن و کسووری کە وتمان 68 و کسور لە سا ئەوە بەستوێتی ناتوانی استفادە ئەی چەند ئەتوانین استفادە لێ بکەین چەندی ژێردەستەیە بە شێوەی ڕووبار و ئەتوانین سەحبی کەی 10.7 10.7 ملیۆن کیلۆمەتر سێجا ئاوی شیرینی بەردەستەی مرۆڤایەتی هەیە بە سەریعی ئەم دایەگرامە باسکەین لە ساڵێکە سەیری وشکانیەکە بکەن لە ساڵێکە 110,000 کیلۆمەتر سێجا ئاو ئەبارێتە سەر وشکانی بەڵام 390,000 ئەبارێتە سەر بەحر لێرەوە 430,000 کیلۆمەتر دەبێتە هەڵم کەواتە بەحرەکان ساڵ بەساڵ بەرەو چێڕۆن بەرەو وشک بوونە ڕۆن سەیری ئەولاکە 70,000 دەبێتە هەڵم سەودە ئەبارێ چی ئەمێنێتەوە 40,000 کیلۆمەتر سێجا زیا ئەمێنێتەوە یەتەوە ناو بەحرەکە ئەو تەوازنەی ڕادەبوێت ئەمە ڕەفلی یعنی بە شێوەیەکی تەقریبی ئەمە بە شێوەیەکی تەفسیلی ئەمە هەموو نەوعە تەفسیلەکانی تیا لە غاباتەوە چەند بەهەڵم بوون هەیە لە بیابانەکانەوە چەند بەهەڵم بوون هەیە لە دەریاکانەوە لە دەریاچەکانەوە لە ڕووبارەکانەوە بە تەفسیل تیایەتی 263 ڕووباری سەرەکی هەیە لە جیهانە 5500 ملیۆن یان 5 بلیۆن و نیو بەشەر ئیعتیمادیان لەسەر ئاوی خواردنەوە لەسەر ڕووبارەکانە و ملیار و نیوێک بڵین ئیعتیمادیان لەسەر ئاوی ناخاوە دەریاکان معدلی قۆڵیان 3 کیلۆمەتر و 794 مەترە و وەزنیان ئەو ڕقەمەیە 1.380 لاوەیە تەن زۆر ئەو ڕقەمە بە ڕێزان گەورەیە زۆر گەورەیە یعنی 2 تریلیۆن و تریلیۆنمانە ناتوە لەوە فەوقی ئەوانێ ئەنجا ئەو وەزنە ئەو بارستاییە 1 لەسەر 4400 لە چاو وەزنی زەویە وەزنی هەموو دەریاکان یەکێ بێ وەزنی زەوی 4400 ئەگەر ئەم کیلۆی بێ و 4400 هەڵواسراوە لەو ئاسمانە بەڵام لێرە کێشەیەکێ بەهۆی تەکنۆلۆجیاوە تەمان لە 1800کانە ئیتر بەنداو دروستکە فکری بەنداو کێش ئەوە نەبوو وردە
اعتماد لسر باران كم بو زياترين كشتو قال كان بو بتشي بو بسيح بو بكار هناني اوي بلين روبارو ناخا وكان وماتور اشتفياب وماتور رياو او زياتر صال بصال زياتر امره تقريبا هشتا وحول صا لاوي شيريني سر زوي بو زراعه بكاريه أو توزي ترسناكيشا أو رقم بعمومي آوي شيرين بيز لصاي بكاريا بو جلشتنو لقال حاجتشتن بو خوارنو تشجلينان بينج لصا بكارينين بو حمام خوشتن سي لصا بو تواليتي شلو بينج لصا أو بعمومي بشيوكي قشتي أما دراستي ولاتي إيمانية أما هي أمريكا لا إيمت شانا نازم دراسة نكراو كواتك يا شيء أو برزان لبركيا أو لجوركيا آيتي زو شوين بري أو كم بوتوا خلق سريب وقريبا دبا حفتي دبي كي هي والمسافات زور زور الرونة تا فيايا كان وأقر فياش ينكر جوركي جوركي زور بيسا بتايبد لا شوين الصحراوية كان اما انا ببینم بو شکری خواب کن که اما او او پاکد یت تان که کان ما نو و اما بنعمت ربک فحدث کشوری آسیا بر رزان شز لصای دانشوانی سرزوی وان ل آسیا بلام او بر رعاوی که باس من کر سی و شز لصای ل آسیا ابوه چم بوه شز لصای كواتا أزمي أو لآسيا لا مش وين زياترة لأمريكاي باكور هج لصايداني شتواني سرزوي خلقي أمريكاي باكورن بلام حصي آوكا فانزا لصاي جيهان والوي لأستراليا نفوس يعني يقلصا كم تلا اللي يقلصا كم ترى اللي يجلس صاي دانشتواني سرزوي، بلام بينج لصاي آوي سرزوي ولا أستراليا، كواتا نعدالتيك هي لا كشورة كان، أما توضيح هيكات، لا عند دا برزان بآوي رؤكاتا زور شوين، أو شوين عنك بازني بو كدوا. و بزانه ولاتی مشکو تو تا یکی لو بازنانه و امش ریخ راوی فاو ام خریطه دروس کردوا بجوری رنه ایما وکو عراق بر ستریسکه کبین كاهي رنجك كاهية وتا منطقة عراق يعني زور بلين ولاد بجناعلين لبر بيعوي بلام بيعوي بي لأين دا أجر نزانين سياستك باش ما نبي يعني با مثال يكتبوا بين مو شش هجارترين ولاد لجهانا لبيعوية إكي كان أردنا وزم زورينة عن شونة أردن بزانا هستكي أولات بيعوة إداري في مياه زور ركو فيكي هي سعودية وزانم دو كيلومتر بوينت حوت دو كيلومتر بوينت حوت مكعب صالانا حصي آوكيتي دو بوينت حوت إسرائيل 1.3 عراق كان شصت وحوت دولة الزور دولة من كان لبردج لو فرات شصت وحوت كيلومتر مكعب تو حصي آوت هي دبروب زانة جوان توزيع كراوة أمي هواري لهلاسي
باشە ئەگەر سێ چوار ساڵ پێنج ساڵ حەوت ساڵ باران نەباری ئەم ئاوەی کە لەسەر ڕووی زەویە هەیە ڕووبارەکان هەمووی وشکەکە بۆ چۆ بچین؟ پەنابینە چۆ ناخاو هەموو وڵاتێک لەژێر ئەرزەکەی خوا حیسەیەکی ئاوی بۆ داناوە. ئێمە لە کاتی خۆشیە ئیزن مانداوە خەڵک بیر لێبا و هەنارەکانی بشوا لە سیتەک و لەملاو لەولا. ئایا مە دروستە؟ ئەمە ڕاستەوە بۆ تەنگانەیە؟ ئەوە هی ئەو زەلامە نییە، ئەو زەلامە ئەرزەکەی کڕیوە سەرەوەی ئەوە خوارەوەی هی میلەتە. ئەوە ڕسیدێکی استراتیجیە بۆ تەنگانە بۆی خەڵک نیشتیمان بەجێ نەهێڵێ، نەبێتە لاجێ لە وڵاتانە. ئەو ئاوە سەحبەکرێ بە ئیشرافی دەوڵەت. هیچ وڵاتێک ئاوە بەڕەڵا نەکراوە خەڵک بە هەوەسی خۆی دەستکاری ئاوکە. کامی بینی هەیە جیهازێک گەێنێ و بیرێک لیا بە هەوەسی خۆی بیری ارتیوازیش. نزیکەی یەک ملیار کەس ئاوی پاکی نییە. ئەو ئاوەی کە خواتەوە هی بەشەر نییە. جا بێینە سەر ڕووبارەکان و دەریاکان، ئایا دەریای ناوەڕاست بۆ نمونە بەحری متوەسط ئێستا وەکو 50 ساڵ لەمەو پێشە 120 شار زێرابەکەی هەڵیاتە ئەوێوە ئەمە 100 ئەوە نەساوە. چۆن وەکو خۆی ئێمنیش بەحرێکی داخراوە؟ لەبەرەوە گەر تەماشای بحوث کەی هەزارەها جۆر لە ماسی و لە بوونەوەر نەماون. پی ئەچەکەی خوێنیتەوە تێک چووە، ئۆکسجینەکەی خوێنی تێک چووە، ترشەڵۆکیەکەی تەماشا چی سەیرەکەی هەمووی بەرەو تێک چوون ڕۆشتووە. ئایا کاتیەوە نەهاتووە قانونێک دابنین کفرەتەوە بەو ئەو مەجاریە بڕواتە ناو ئەو سەرچاوەیەوە ڕۆی کاتەوە؟ ئەبم مععالەجات هەبێت بە سێ چوار حەوز ئیشەکە حەلە بێت. جا هەندێکی ئەگەڕێتەوە بۆ مەجاری، هەندێکی ئەگەڕێتەوە بۆ کارگەکان، هەندێکی ئەگەڕێتەوە بۆ بەکارهێنانی مێر و قڕکەر موادی بڵین بۆ ئافاتی زیراعی کە بەکاردێت. هەندێک موادی زیراعی کە بەکاردێت دوای باران، دوای ئاودان، ئەو ژەهرە دێتەوە ناو ڕووبارەکان. ئەبێ ئەو ڕووبارە چی تیا بێ یا بڵین چی تیا نەبێ لە زەهر. یان تەسەورەکەی ئەو ئاژەڵانە کە لەو ئاوە ئەخۆنەوە گۆشتەکەی سەلامە دەبێ. حەیوانی فەقمەتان بینیوە لە تەلەڤیزیۆنە کە لە قوتبە ژی لە گۆشتەکەیە DDT دۆزراوەتەوە کە لە حەفتاکانە منع کراوە بەکارە بۆ کوشتنی حەشەرات. زۆر ماسی ئێستاش هەر لەو گۆشتی ئەوە هەیە. لە بەحثێکە ئەو ئافرەتانی کە مناڵیان و شیرە دن بە مناڵ لە ئەمریکا فەحصی شیرەکەیان کرد DDT تیایە بۆ ماوەتیان شیری قوتییان بنێ، چونکە ئەوەنە لەو گۆشت و لەو ماسی و لەو شتانەیان خواردووە. حتا زۆر معلەبات هەیە لی نووسراوە لە هەفتەی جارێ زیاتر مەیخۆ، بۆیە ئەو ژەهرە کۆنە بێتەوە لە لەشتا. موادی ترسناکمان هەیە پێوتر مواد سام مەوەل خەتەیرە، ئەوە نابێت لەگەڵ زبڵی ماڵانە کۆکرێتەوە لە یەک شوێنە فڕێ بدرێت. شەریکەی بێت لە پڕ ئاگری تێبەرراو بی سووتێنێ. هەرج مادەیەکی پلاستیکی کە سووتێنرا ژەهرێک لێوە یەتە دەرێ پێی وترێ دایۆکسین. دایۆکسینەکان 200 نەوعن، هەر 200ی مسەببە بۆ سەرەتان. بۆی ئەڵێم سوتاندن جەریمەیە. لە تایلەند وابزام لە دەستوورەکەیانە، لوبنانی ژێ وا بکا بیخاتە دەستوورەکەیەوە کە سوتاندن قەدەغەیە، نابێ قەت شت سووتێن. ئێمەین تایە سووتێنین وەڵامە چ نەورۆزە.
لەناو بەحرا مشکلەی تر هەیە، مشکلەی ئەم کەشتیە قورسانە کە نەوت هەڵگرن، زۆر جا تووشی کارەساتە بن، ژینگەکە کاولەکەن بەڕاستی. ئەوە لە هەلیکۆپتەرەوە جیراوە بزانە ئەو بەحرەی چی لێ کردووە. یاخود لێرە جۆرە پیسکردنێکمان هەیە، مەوادێکە زەهراویە ئیتر بەکار نایە ئەچن لەو شوێنە فڕێن. ئەوە دوایی تەمان ئەرزێ ئەوە چێتە خاکەکەەوە وردە وردە ڕواتە خوارێ، دوای چەند ساڵێ ئەگاتە ناخاو. تۆ 5 کیلۆمەتر لەو لاو بیرێ لێی ئاو دەرێنی ئەو مەوادە زەهراویەی تایە. پیلێکی سەعات، پیلێکی کامێرا، پیلێکی لەمانی کە چارجەکرێنەوە، سەرو ملیۆنێ لتر ئاو پیزەکە یەکدانە، یەکدانی چکۆلە. ئێمەین بە تەن کۆیەکەینە بابە، ئەمە مەوادی خەتیرەیە. ئەمە 20 ساڵ لەمەو پێش لە وڵاتە پێشکەوتوەکانە مامۆستا چەپلە بۆ تەلەبلەیە کە باتریێنێ بۆ مەکتب ئەیخاتە تەنەکەی زبڵەکەوە دەرەجە وەرەگرێ، بۆیە تێکەڵی زبڵی بەلەدیە نەبێ. ئەمانە کە پڕ بوون شوێنی تایبەتیان هەیە یەکۆکرێتەوە بۆ ئەو شوێنە تایبەتانە ئەبرێ. مواسەفات ئەو شوێنە تایبەتانە زۆر قورسە، بەڵام ئەتوانین ئێمە حەلی بۆ بدۆزینەوە. حاویاتی تایبە دەهێنین، ئەیانکەینە ناوی لە شوێنێکە حراستێکیان بدانی هەتا شوێنی زۆر تایبەتی بۆ دروستەکرێ دەرەوەی شار. ئیش ئەکرێ بەڕاستی، یان تۆ تەسەورکە جاریوە حوتێکی ئاوها کە گەورەترین زیندەوەرە لە هەسارەکە، لە کوری ئەرزا لە حوت گەورەتر و بەهێزتر نییە. ئەو چوری نەوتە، ئەو مەوادانە، ئەو حوتەی کوشتووە، کەواتە چیتری لەناو بردووە. خەڵک ئیژەکە، بەڵام ئیشەکە لە ئاستی ئەو کێشانانیە. ئەمە لە ژێر بەحرە تەماشاکەی ئەو هەموو خاشاکە دۆزیتەوە. جاری وایە باخیرەیەک کە ئەشۆرێ بزانێت چه پیساییەک بڵاوە کاتەوە، بە مەلایین ماسیە کوژێ. ئەمە ناو باخیرەکەیە، مەوادی بە شۆڤڵ مەواد بڵاوەکەنەوە بۆ شۆردنی، ئەی دوایی بۆ چۆ ڕواوەکە فڕێنەوە دەریاکە. ئەمە بە مناڵی ئەم کیسەڵە ئەڵتەیەک سەری پیا کردووە. دوایەوە 60-70 ساڵ ژیاوە، مشەوەهی کردووە. ئەمە لە زبڵا خەڵک فراتە بەحرکە و لە باخیرەیەکەوە. ئەمە لەم بەینا مسەورێک خۆی کرد بە جەزیرەیەکە 2000 میل دوورە لە نزیکترین ئاوەدانیەوە. بە ڤیدیۆ هەیە بە ڕاستی پیا و مچڕکەی پیاە. هەموو تەیرەکانی بینن لە فەوتاندنان لەو دەور و بەرایەنەوە لەویا بۆتە مەقبەرەیەت کتر کە ناسکیان هەڵە دڕێ هەمووی کەلوپەلی ئینسانە کە فڕەیە لە باخیرەکانەوە فڕەیە. زۆر جاریش هەر لە قەراغ بەحرەکان خەڵک کاچن بۆ مەلە و بۆ سیاحەت وەمانە، بە هۆی شەپۆلی دەریاکانە وردە وردە ئەیبا ئەگوێزێتەوە بۆ شوێنێکی تر. یعنی لەم بەینا بەعزێ کەشتی لە تسۆنامیەکەی یابانە لەم بەینا گەیشتۆتە ئوسترالیا، هەر ئاوەکە هێناوێتی. ئەوە ژێر بەحرە تەماشاکە بزانێت چی تیا. ئەنجا کێشەی بۆتڵی پلاستیکی و وەوتمان ئیش ئەکرێ، بەڵام لەو ئاستانیە لێرەدا ئەوەستین بە ڕێزان کۆتایی ئەم بەشە هیوادارم کە سوودی هەبێ بۆ هەمووتان. بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام پەیوەندی بکە بە کۆمپانیای سکای ئارت بۆ بەرهەمهێنانی هونەری. ژمارەی مۆبایل هەولێر 0550 422